سەربازی نوێی ڕێبازی ڕێین ڕێی ئازادی، جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی. سەربازی نوێی ڕێبازی ڕێین ڕێی ئازادی، جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی. ئینجا کۆرسەکە ئەیڵێتەوە، دوای ئەوە لەگەڵ تێکەڵبوونی دەنگی ئەوانە سرود خوێنەکە ئەڵێ. هەزار هەزار سێدارە دانرێ یەک لە دوو یەک گەردنی پیا کرێ هەزار هەزار سێدارە دانرێ یەک لە دوو یەک گەردنی پیا کرێ تینی کڵپەی شۆڕشی ئیسلامەتی وا لە برەو زیادەکا و دانامرێ. جا دەنگی کۆرسەکە دەنگی ئەمە بڕێتەوە تێکەڵ یەکاتەوە ئەڵێ. سەربازی نوێی ڕێبازی ڕێین ڕێی ئازادی، جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی. سەربازی نوێی ڕێبازی ڕێین ڕێی ئازادی، جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی. ئنجا سرود خوێنەکە. هێزی دوژمن هەموو ڕێگا گرێ، دەشت و دەر و چۆڵ و چیا گشت داگرێ. هێزی دوژمن هەموو ڕێگا گرێ، دەشت و دەر و چۆڵ و چیا گشت داگرێ. تینی کڵپەی شۆڕشی ئیسلامەتی ئەبێ شاڵاوی نەفامی ڕاگرێ سەربازی نوێی ڕێبازی ڕێین ڕێی ئازادی جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی سەربازی نوێی ڕێبازی ڕێین ڕێی ئازادی جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی. هەموو ڕێگەی ژیان بەربەست کرێ لافاوی خوێن وەک جۆگەلە هەڵبەسترێ هەموو ڕێگەی ژیان بەربەست کرێ لافاوی خوێن وەک جۆگەلە هەڵبەسترێ ئاڵای بەرزی شۆڕشی ئیسلامەتی ئاڵای بەرزی شۆڕشی ئیسلامەتی وا بە لاوان تا ئەبەد دانانرێ سەربازی نوێی ڕێبازی ڕێین ڕێی ئازادی جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی سەربازی نوێی ڕێبازی ڕێین ڕێی ئازادی جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی جیهادەکەین تا ئاواتی گەل دێتە دی.